سلام مستەرەکان پێشو بچینە ناو ڤیدیۆکە دەمەوێت پێتان بڵێم تکایە بچن سەبسکرایبی کەناڵی یاری بۆ کورد بکەن کەوا کەناڵەکەی هەمە ڕەنگە بەڵام زیاتر دەربارەی چۆنیەتی داونلۆدکردنی یاریەکان ئەمەش یەکێک لە فێرکاریەکانیکەوە باس لە چۆنیەتی داونلۆدکردنی یاری پەبجی دەکاتن بۆ کۆمپیوتەر هیوادارم بچن سەبسکرایبی کەناڵەکەی بکۆنەوە پشتگیری خۆتانی بۆ دەرخەن سڵاوتانە بێ مستەرەکان و سیستەرەکان منیش کاکیم بەخێراتەوە بۆ ناو کەناڵەکەمان بۆ ڤیدیۆیەکی تر بەخێراتەوە بۆ ڤیدیۆیەکی تری بڕگەی بیشی بەڵێ بڕگەی بیشی یاخود فریستایل ڤڵۆگ بەخۆم پێشتر ناوم لێرا فریستایل ڤڵۆگ چەندەها ڤیدیۆی ترمان کردووە لەسەر ئەم جۆرە مەوزوعانە بەڵام حەز دەکەم ئەو ڕۆکە باسی مەوزوعێ بکەم ئەویش مەسەلەی گەورەکردنی یوتیوب کانال واتە مەبەستم لە چیە ئێستا تۆ با بڵێن یەکێک ڕێکلامت بۆ دەکاتن ئیتر خەڵکان دێن دەڵێن ئەها ئەگەر ئەوە نەبا تۆ گەورەیان نەدەکات مەبەستەکەم مابەتەواتی ڕوونکەمەوە من پێشتر لەگەڵ لریزان زۆر هاوڕێم ئێستا ڕەفیقم یعنی کێشەی چوامان نیم بەس وەکوڵێ ماوەیەکە من پلێستێشن چوارم فرۆشتووە ئەویش تەنها لە پلێستێشن چوار ئیتر وەکو بڵێ قسەکردنی چوامان نیە من کە ئەو کاتی 2000 سەبسکرایبمەبوو با بڵێن 2000 بۆ 3000 سەبسکرایبمەبوو فانی مۆمێنت و ڤیدیۆی خۆش خۆش ئەو شتانم بڵاو دەکرد ئێستاش حەزەکەم بیکەم بەڵام وەکو بڵێ پلێستێشن چوار منەماوە بەڵام ئەو کاتی ئەو فانی مۆمێنتەکان و ڤیدیۆکانی من بەدڵ بوو ئیتر مەقتەعێکی لە ڤیدیۆکە دەبڕی و بۆمی بڵاو دەکردەوە لە فەیسبووکە بەڵام دوای ئەوەی تۆزی گەورە بوو یان با بڵێ گەیشتنی 5000 و 6000 وانە خەڵک گشتی داهاتم بەناو چاویان دادەوە ئەگەر لیریز نەبووە تۆ گەورە نەدەبوو یانی ئەگەر لیریز نەبووە تۆ هەریچی پێ نەدەکرا باشە من یەک شتت پێ دەڵێم ئەزیزم ئەو ڤیدیۆ بەم ڕێکۆرد کردووە نەخێر ڤیدیۆ بەم مۆنتاژ کردووە نەخێر بیرۆکی ڤیدیۆی ئەو بووە نەخێر هەر بیرۆکەکانی خۆم بووە بەخۆش مۆنتاژ کردووە و یعنی تەوە ئیتر هەر یوتیوبەرێک بێتن نەک من بەڵام ئەویش وەکو بڵێ هەوڵێکی خۆی داوە یعنی هەوڵی داوە وەکو بڵێ ڤیدیۆیەکی دروست کردووە مۆنتاژێکی لێکردووە هەر نەوێت تۆزەی پەیمانی دەبێتن ئیتر پێویست ناکات تۆ با بڵێن قسە لەسەر ئەو مەسەلەیە بکەی کەوا چێ گەورەی کردووە چێ گەورەی نەکردووە با نمونێکی بچووکتان بۆ بێنمەوە بۆ بەتەواتی ڕوونکە بۆ مەبەستم چیە ئێستا نمونە با بڵێن مارکێتێک با بڵێن نمونە فامیلی مۆڵ یاخود با بڵێن کارفور یاخود هەر شوێنێکی تر بێتن با بڵێن خەڵک هیچ پێ نازانێتن لە چەند کەناڵێک ڕێکلامی بۆ دەکرێتن ئیتر وەکو بڵێ لە ڕێگەی ئەم کەناڵەوە خەڵکان دەچن بۆ ئەم مارکێتە ئیتر دەچن ئەشیەکانی دەکرن و شتەکانیان بەدڵە و تاو مارکێتەکە سەرکەوتوو دەبێت بەبەردەوام بێ ئەوەی پێست بە ڕێکلام کاتن ئیتر وادا بنێن خەڵک بێن بڵێ ئەگەر ئەو کەناڵە نەبووایە ئەم مارکێتە هیچ بیز نەدەگرێت هیچ سەرکەوتوو نەدەبوو نەخێر براژێن ئەم مارکێتە بەرهەمی خۆی هێناوە ئەم مارکێتە وەکو بڵێ بەربوم و شتی خۆی فرۆشتووە بە جوانترین و باشترین کوالێتی یعنی مەبەستم سپۆنسەرکردن نیە بۆ فارمەوە بەڵام بە نمونە هێناومانەوە ئیتر بە هەمان شێوە بۆ یوتیوبەرش ئەگەر تۆ یوتیوبەرەکەت بینی ڤیدیۆکانی جوان بوو ماندبوونێکی تیا بوو هەر هیچ نەبێ هیچ نەبێ یعنی قسەی ناخۆشی پێمەڵێ ئەگەر لایک و کۆمێنتیش ناگێ هەر هیچ نەبێ قسەی ناخۆشی پێمەڵێ چونکە یعنی کە قسەی ناخۆشی پێڵێ وەکو بڵێ تۆزێ دڵێ ئەمنێت هەرچەندە بن خۆم یعنی بە قسەی ناخۆش تێک ناچم هەرچەندە با بڵێن چەندەها کۆمێنتی بینەرەکانی مستەڕها بۆمانە کە هەموو ڕۆژی بۆمان دێتن بەڕاستی زۆر زۆر سپاسان دەکەم یعنی ئێوە نەبێ ئەکتیڤمە هەر نابێتن ئێوە ئەکتیڤتان بەرز کردوێتەوە وا دەزانی بۆ کۆمێنتانە تێک دەچم نەخێر وڵای زۆر سپاسان دەکەم من پێشترش بە کۆمێنت تێک نەدەچم بە کۆمێنتی ناشی نوشتووە شتێکی تر بازگەین پێنج لە ئیزەئاسترین بینەرەکان لەوانی قسەیەکی زۆر ناشی بێکەوە بە بینەرەکان بڵێ بەڵام ڕێزم بۆ هەموو بینەرەکانی یعنی کە باسم کرد ئەو جار مەبەستم ئەو بینەرانەیە یعنی وەکو عادەتێکی تۆزە ئیزعازە هەموو کەسێک بێت دەیەک دەچێت نەک من لیریز بگرە کورە پیدی پای بگرە کورە هەرچی دەڵێ بیڵێ یعنی یوتیوبرە بێتن ڤڵۆگەر بێتن بەو شتانە زۆر تێک دەچێت نەک ڤڵۆگەر هەر کەسێکی ئاسانیش بێتن شتاکە تۆزە ناخۆشە ئیتر هەرچۆن بێتن با بچێنە ناو لیستەکەمان یەکەمیشیان بریتە لە سپامی کۆمێنت تۆ هەر ڤیدیۆ هەر کەسێک ڤیدیۆ بڵاو کاتەوە یعنی بە تایبەتی کوردەکان من هەر ڤیدیۆ بڵاو کەمەوە نەفەرێکی هەر نەبی تیاوێ بڵێ بم کە دەتکەمەوە بەڵام مەبەستم لە چیە یعنی وای لێ هاتووە گشتی سەلانەوەتی کۆمێنتەکان پڕ بوون لەوەی تکایە سەبسکرایب بکەن سەری جوانتری ڤیدیۆ بکەن لەم کەناڵەوە نازانم چی و چی کاکە جان ئەگەر ڕێکلامت دەوێتن وەرە لای خۆم ئەگەر کەناڵەکەتم بدڵ بوو بەخۆڕای بۆت دەکەم بەس سپام مەکە لە کۆمێنتە چونکە باڕەتی خەڵکانی تر ئیزانس کردووە ڕیپلای بۆ هەموو کۆمێنتەکانیش دەکات یعنی جگەرەوەی کەوا بەخۆی کۆمێنت دەنووسێ ڕیپلای بۆ هەموو کۆمێنتەکانیش دەکات و وەکو وڵی مێشکی هەرەمویانی تێکداوە لەگەڵ ڕێزم بۆ کەسانە بەڵام عادەتێکی زۆر ناخۆش و ناژینە و بەم ڕێگایە ناتوانی سەبسکرایب زیاد بکەی
ئەبێت تۆ بەهرەکانی خۆت پیشانی خەڵک دێ نەک بە زۆر خەڵک ڕاکێشی بۆ سابسکرایب. ئیتر باڵێ ڕۆژێک ڤیدیۆیەکی تۆیان بەدڵ نەبێتن ئیتر هەمووی یان سابسکرایب دەکەن و واز لێ دێن. دووەم میشیان هەر بریتێ تەقریبن خاڵی یەکەم دەگرێتەوە، بەڵام ئەو یان تۆزەی جیاوازە، ئەوش بریتێ لە سۆشەڵ میدیایەکان بەتایبەتی لە فەیسبووکە. یعنی لە فەیسبووکە مەبەستم پۆزێ دانوشتیوانێ، بەس فرەندمان زۆرە. وەکوڵی هەر کاتێک نەفەرێک وەرگ من ئادیم کەسێک وەردەن کچبێ کوڕبێ ئەوەی تر بێتن، یعنی من چێشەم یێ ئادی هەرم واوەردەگرم، بەڵام مەبەستەکەم لەوەیە یعنی کە نامە دەنێری یەک تۆز چاوەرەکە یەک تۆز کاگە جان پێنج دەقەژنە یەک دەقە چاوەرەکە یەک دەقە نەفەری وای بتیایە پەنجە لەسێ پەنجە نێرە پەنجە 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 ئەو هەم پەنجە زلانە نازە مۆشیە کاگە جان یەک تۆز چاوەڕێکە نامەیەک بنێرە سڵاو کشکۆ جان بە چاوەر بەس بۆ سەر وەڵامت دەدەمەوە جا ئیوە هێ بە پەنجە ڕاوناسە ڕەک تەلەفۆن دەکەن ئێ کاکە جان دەتناسم نەخێ دەمناسی بەڵن ئێدە بۆ سە بە منش تۆ بناسم ئەوزۆ پێکەوە قسە دەکەین یان وەکو عادەتێکی زۆر ناچ من جاری وەهێ لەناو ڤیدیۆ ڕیکۆردکردنە جاری وەهێ لەناو خەوام جاری وایە لەسەر ناخواردم تەلەفۆنی ئێ کاکە جان دەبوەستە حیاتم دەبوەستە نامەیەک بنێرە بنێرە ئەگەر جوابم دایتەوە ئەو ئەهلەوە سەر ئەگەر جوام نەدایتەوە نامەیەکی تر بنێرە هەر جوابت ئێمە یعنی من قەت نامە بێ جوام بەجێ نایەڵم زۆری سێمشمان بریتە لەو کەسانی کەوە ڤیدیۆیەکە دەکرێتەوە یعنی بێ ئەوەی هیچ شتێک ببینێزن یەکسەر دیسلایکیە کە ڕقی لە کەسەکە یان وەکو بڵی جوونەتی لەگەڵ هەیە یان ڕێزم بۆ کەسانی کەوە باڵێن لایکی ڤیدیۆەکان دەکەن پێشوی ڤیدیۆکەم کردە دووچکە بەڕاستی ئەوان وەکو بڵی پشتی یوتیوبەرەکان یان ئەوانە پشتی یوتیوبەرەکانی گرتەوە بەڕاستی زۆر سپاسی ئەو کەسانم دەکەم یعنی کاکە جان دەسەیری ڤیدیۆکەکە ئەگەر بەدڵت بوو ئەوە لایکێکی تێبکرێت ئەگەر بەدڵش نەبوو ئەوە دیسلایکی کە ئەو کاتی حەق بوو یوایە لە دیسلایک و لایک تێناکات هەرچەندە لایک و دیسلایک وەکو بڵی هیچ سوودێکی نییە بۆ یوتیوبە بەڵام یەک سوودی هەیە ئەویش وەکو بڵی ڤیدیۆیەکانی لە ڕەکۆماندت دەبێتن واتە ئەگەر ڤیدیۆک لایکی زۆر بێزن ئەوە ڤیدیۆکان لە ڕەکۆماندت دەبێتن واتە لە بەشی پێشنیارکردن واتە تۆ نمونە باڵێن سیری ڤیدیۆی کوردی دەکەیت لەلای ڕاستەوە پیشانەدا دەڵێ ئەو ڤیدیۆی کوردیشەیە باڵێن ڕێتینگەکەی باشە ئەتوانیمتی سێریگەی سوودی لایک هەر ئەوەندە یعنی هیچ سوودێکی تری نییە ئەگەر بڵێ بۆ پارەوەگرتنەوەشتان ناوەڵە هیچ سوودێکی بۆ ئەکتیو بوونیش هەر سوودی نییە و جۆری چوارەمیش کۆمێنتی زۆر زۆر ناخۆشە نووسن یعنی کۆمێنتی ڕووخێنەر یعنی ئێستا نمونە هەندێک کەس دەبینین باڵێن تازە دەستیان پێکردووە باڵێن لە 1000 سابسکرایب و 500 سابسکرایب و لەو دەورانن ئیتر کۆمێنتی وای بۆ دەنووسن یعنی هەر ڕێک دادەڕزێتن لە شوێنی خۆی یعنی وەکو بڵێ هیچ ئەمەلیکی پێ نامرێتە بۆ کاکە جان پیدیپای لە سەفڕۆ دەستی پێ نەکردووە یعنی هەر یەکسە بۆ 50 ملیۆن نەخێری سەرەتا دەستی پێکرد دواتر باڵنی خەڵک زانیان ڤیدیۆکانی زەخمە ئەو کاتی وەکو بڵێ تەقایەوە لەناو خەڵکە بەڵام ئەگەر هیچیش نەبێتن یعنی ئەگەر بەتایبەتی ئەو یوتیوبەرەکەوە تازە دەست پێکرد وەکو باڵنی پشتگیریەکی بچووک هەر نەبێ بنووسە دەستخۆش هەر نەبێ لایکێکی بۆ بکە هەر نەبێ گەڵبێک دانێ یعنی وەکو بڵێ شتێ بکەی هەر بتوانی بڵێ ئەم یوتیوبەرە خۆش بکەی یعنی یوتیوبەر بێتن ڤڵۆگەر بێتن هەرچێک بێتن یعنی شتێک بەجێ بێڵەکەوە بەدڵی کابرا بێتن بۆ جۆرێکی تریشمان ئەویش بەتایبەت لە لایڤە ڕوودەداتن یعنی ئەو کەسانی کە لایڤ ستریم دەکەنەوە ئەزانم مەبەستم چیە و ئەزانی ئازارەکەمان چیە ئەچیتە ناو یاریەک ئەڵێن بڕۆنە ئەو یاری ئەو یاری خۆشە بڕۆنە ئەوەکەی تر دەچیتە ناو ئەو دەڵێن بڕۆ ئەوەکەی تر دەچیتە ئەو دەڵێ بڕۆ ئەوەکەی تر یعنی مێشکە سەرت ئەتەقێن هەر بەژدی یعنی نازانی چیان لێ بکە ئێکاکە جەندە بوەستە با پێنج دەقە لە مەیابی ئەو جەدەچی ئەوەکەی تر بەڵێ هاوڕێن هاتینە کۆتای ڤیدیۆکەمان داوەنێ بوون دەکەم ئەگەر هەر قسەیەکی غەڵەتم کردوێ بەرامبەر بینەرەکان چکەم بینەرەکان بەڕاستی زۆر زۆر خۆشێزن یعنی هیوادارم هیچتان لە دڵ نەمێنێت ئەوە تەنها وەکو بڵێ عادەتێکە یعنی وەکو بڵێ حەزەکەم تەرچیکەن یعنی وەکو بڵێ شتەکە تۆزێ ناخۆشە ناخۆشە یعنی وەکو بڵێ پاڵپۆستەوەکی ئێزگار زۆر لەسەر دەبێتن بە بیرشتان لەسەر سەبسکرایبی ئەم کەناڵە جوان بکەن کەوە لەسەرەتە باسمان کرد مشکاکەین تا وەکو ڤیدیۆیەک تر خواتان لەگەڵ this different